نوز لبردم مالەکەی خۆیدا بە نارنجۆک تەوقی دەکرێت. سۆران عومەر بە پەیامی ڕاگەیاند وای ئەوەی لەلایەن دراوسیەکانی ئاگادارکراوەتە و نارنجۆکێک بە ئۆتۆمبیلەکەی هەڵواسراوە، ڕاستەخۆ هێزەکانی یاساییش و پۆلیسی ئاگادارکردێتەوە. سۆران عومەر وتیشی پلانەکە بەرنامە بۆ دەڕژراو بووە، مەبەستیش بووە لەگەڵ جوڵەی ئۆتۆمبیلەکەدا بتەخێتەوە بیکوژێت. هاوکات نیگەرانی خۆشی لە دووبارە بوونەوەی حاڵەتی لەو شێوەیە لە شاری سلێمانی نیشاندا و بە هەڕەشێکی مەترسیداری وەسف کرد. وتیشی دوای هاتنی هێزەکانی یاساییش نارنجۆکەکەیان بەتاڵ کردوەتەوە و ئاماژەیان بەوەش کردووە ئەگەر نارنجۆکەکە بتەقیبایەوە زیانی گیانی و مادی زۆری لێ دەکەوتەوە. هاوکات هێزەکە یاساییش وتیشی نارنجۆکەکە 40 پارچە بووە و ئەڵقەی تەقینەوەکەی لێ دەرهێنراوە و خراوەتە ناو دەبێکەوە بۆ ئەوەی لە کاتی جوڵاندنی ئۆتۆمبیلەکەدا بتەقێتەوە. ئەمڕۆ سەر لە بەیانی کاژمێر 745 دەخە من لە دەرەوە هاتمەوە لە تورکیا بووم. ئەو سەیارەی خۆم هات بەدوامە و کاژمێر 4:08 لەو شوێنەیە بینن وەستێنراوە. لە 4:00 خەڵکێک کە ڕێڕەوە بە دراوسیەکانمانی وتبوو کە ڕوومانەیەک لە ژێرتاوی سەیارەکایەوە دواتر ئێمە هێزەکانی ئاسایش و پۆلیسمان لێ ئاگادار کرا هاتوونەتە سەر حاڵەتەکە بە پێی ئەوەی کە بینراوە ڕوومانەی 40 پارچەی و ئامادە کراوە بۆی هەر جوڵەیەکی پێ بکرێت بتەقێتەوە. بەڕاستی من تووشی سەرسوڕمان بووم، چونکە نەدۆخەکە دۆخی ئەوەیە هەوڵی تیرۆرکردنمان بن و نە شتێکی معەنیشم هەیە لەگەڵ شخصێکی معەنە. بۆی هەر کەسێک ئەمە بێ بەڕاستی هەوڵێکی تێکدەرانەیە، هەوڵی تێکدانی ئاسایش و ئارامی ئەم شار و وڵاتەیە و پێم وایە و کەسانن کە چاوان هەڵنایە بە پێکەوە ژیان لە مڵاتە و سەرگرتنی ئەو هەوڵە ئاشتی خوازانە و چاکسازانەی کە هەیە لە مڵاتە، هەوڵێکی تێکدەرانەیە هەر کەسێک بێ و هەر ڕەشەیەکی ڕاستە و خۆشە بۆ سەر ژیانی. لایەنەکانی ئۆپۆزسیۆنی هەرێمی کوردستان ڕای دەگەنن لە جێبەجێ نەکردنی داواکاریەکانی